بە بەشداریی ژمارەیەکی بەرچاو لە کوردستانیانی شاری ترۆندهەم، ناوەندی باکووری وڵاتی نەرویژ بە بۆنەی ئاهەنگەکانی ئادار و نەورۆز بە سەرپەرشتی کۆمیتەی نەورۆز و 2017ی ترۆندهەم ئاهەنگێکی جەماوەری بەرفراوان بڕێوەچوو. سەرەتا بۆ ڕێزدێنان لە جیهانی پاچی شەهیدانی ڕێگای کورد و کوردستان و سڕینی سروودینەتەوەی ئەیرەقیب ئاهەنگ و ڕێوەڕەسمی نەورۆز دەستی پێکرد. دواتر چەندین وتان خوێنرانە و لە وتەکانیاندا جەژنی نەتەوەییان بەرز و پیرۆز ڕاگرت. وێڕای پێشکەشکردنی چەندین پەخشان و هۆزانی نیشتیمانی نەتەوەیی کە لەلایەن بەشداربووانەوە پێشکەشکران. کوردستانیان بەم بۆنەیەوە پیرۆزبایی خۆیان پێشکەش کرد و هەروەها هیوایان خواست کە دەوڵەتی کوردی لە نەورۆزی داهاتوو ڕابگەیەنرێت و ببێتە مایەی دڵخۆشی بۆ تەواوی گەلی کورد. بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم بە بۆنەی جەژنی نەورۆزەوە پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم، بە تایبەتی گەلی کوردستان، و سرنەوازش بۆ شەهیدە قارەمانەکانمان دادەنوێنین. هیواداری هەردەم لە خۆشیدا بن. ئینشاءەڵا ئەم ساڵی دەبێتە ساڵی سەربەخۆیی کوردستان و دامەزراندنی دەوڵەتی کوردی بۆ کورد و کوردستان. سلاو و ڕێزی مە سەرۆکی مە هێژاو دەلارە مەسعودی بەرزانی و پێشمەرگەی کوردستانی رە ئەم نەورۆزە ئێلوا پیرۆز دکن. ئەو پێشمەرگەی هێژای ئەوەی سەرخەبوونی دەلال ئەم پیرۆز ئەوا پیرۆز دکن. خۆفی داکرێت بن وەتەن دەق خۆ قوربانددار دانش بۆمە، هەر بژی ژوارە و هەر بژی کوردستان. ئەم پیرۆزانە و ڕۆزێش باژارەی نەرووچێ لوە پیرۆز دکن و ئەم بهێویدارن گۆ کوردستانە مەزن چێ ببێ و هەر پارچە ببن یەک. پێشیە جەژنە نەورۆز ماڵباتن شەهیدن سەربارز شەهیدن کوردستانی پیرۆز دکەم. جەژنە نەورۆز لە برایەن پێشمەرگە دەسەنگەراندا پیرۆز دکەم. لە سەرۆکی هەرێمە کوردستانی هەفدەم پێشمەرگە ڕێزدار سەرۆک مەسعود بارزانی و لە هەر چوار پارچەی کوردستانی پیرۆز دەکەم. ئەس هیویدارم ساڵە بێت ئەم جەژنە نەورۆزی و ڕاگەهاندنە دەولەتە کوردی پێکڤە بگێڕێنین. ئەڤرۆ ڕەڤەندا کوردی حەمیلگەری کۆمبی هیویدارین و شەهیان و دیلان و بجۆش دەرباز ببتن و ئینشاءەڵا ساڵە داهاتی ساڵە بێتن ساڵێکا سەربەخۆیی کوردستانی بتن و ئەم جەژنە نەورۆزی ئەمکن ساڵە سەربەخۆیی کوردستانی. ئەز جەژنە نەورۆزی هەموو کوردا پیرۆز دکەم لە پێشمەرگەی کوردستانی، هەموو پێشمەرگاز پیرۆز دکەم. ئەز جەژنە نەورۆزی هەر چار پەرچەی کوردستانی پیرۆز دکەم و ئەز گەلێک دخوازم گۆ هەر چار پەرچەی کوردستانی بنە یەک و کورد هەموو هەڤڕاگرن و بنە یەک و ئەم نەورۆزە خۆ ئەم نەورۆزا خۆ هەموو دەوڵە کوردستانی دەبکەن. ئەم نەورۆزا خۆ پیرۆز دەکەن بە هەموو فامیلیە کوردی سووری هەرچە پەرچی کوردستانی ویرۆرۆک گەلێکی ڕۆکی بە مەعنەی خۆشە. ئەم ملەتێکی گەلێکی زۆر بە زۆردایی دیتیە، بە زەحمەتی دیتیە، بە ئەنفال دیتنێ، بە کۆمکوژی دیتیە. ئەم دخوازن ئەم ئیسبات بکەن چی ملەتی ئەوروپی رە و چی ملەتی پێشکەتی و ملەتێکن دیرۆکا مایی، تاریخا مایی، حەضارەتا مایی. ئەمێ سەرفراز من دەوڵەتی کوردستان سەرفراز و سەربەخۆ و ئازادی بستی. کوردێکی ڕۆژهەڵات پیرۆزبایی بە گەلی کورد دەڵێم. هیوادارم لەو ساڵدا کورد توانێت دەوڵەتی سەربەخۆی خۆی ڕابگەیەنێت. هیوای سەرکەوتنم هەیە بۆ گەلی کورد. نەورۆزی گەلی کورد پیرۆز دەکەم لە هەموو گەلی کوردستان. پێشەکی لە سەرۆک مەسعود بەرزانی. ڕێوەڕەسمەکانی ئاهەنگی نەورۆزی شاری ترۆندهایم بە داوەت و شایی کوردەواری تا درەنگانی شەو بەردەوامی هەبوو. شانی باسە کۆمیتەی نەورۆزی 2017ی ترۆندهایم پێک دێت لە پارتی دموکراتی کوردستان، پارتی دموکراتی کوردستان سووریا، کۆمەڵەی ئاشتی کوردستان، ڕێکخراوی کلتوری ئاوێتەبوونی کورد لە ترۆندهایم. یونس حەمەد، کوردستان تیڤی، شاری ترۆندهایم، باکووری وڵاتی نەرویژ.